شاری حلب که با پایتختی باکوری سوریه ناسراوە پێشتر یەزەکانی ئۆپۆزیسیۆنی سوریه دەیانوت اگر ئەو شارە بەشداری خۆپیشاندان بکات ئەوا ڕژێمی ئەسەد دەڕوخێت بەڵام ئێستا بەرپرسانی سوریه دەڵێن اگر حلب بەتەواوەتی لەژێر دەستی ئۆپۆزیسیۆن کۆنترۆڵ بکرێتەوە ئەوا سەرکەوتن نزیکە هەموو ئەمانە تەنها لەبەر گرنگی شاری حلبە لە هاوکێشەی شەڕی سوریادا نزیکەی هەفتەیەکە ئۆپراسیۆنی سوپای سوریه باوەکاری چەکدارانی گروپە شیعەکان و فڕۆکە جەنگیەکانی رووسیا لە پارێزگای حلب دەستی پێکردووە تا ئێستاش چەند شوێنێکی ستراتیژییان کۆنترۆڵ کردووەتەوە وەک شکاندنی ئابلوقەی سەر هەردوو شارۆچکەی نۆبڵ و زەهرا و کۆنترۆڵکردنەوەی ناوچەی حەندەران و تا ئێستاش شەڕ بەردەوامە ڕواگەی سووری بۆ مافەکانی مرۆڤ دەڵێت تەنها لە شارۆچکەی ڕیتا سەد چەکدار و فەرماندە لە هێزەکانی ئۆپۆزیسیۆنی سوپای سوریا کوژراون هاوکات بەرپرسانی تورکیاش دەڵێن بەهۆی شەڕ و ئاڵۆزیەکانی حەلەبەوە نزیکەی 50,000 کەس ئاوارەی سوورەکانی تورکیا بوون و پێویستیان باوکاری بەپەلە هەیە بە شێک لە چاودێران پێیان وایە ئەنجامدانی ئۆپراسیۆن لەم کاتەدا لەلایەن سوپای سوریاوە چەند ئامانجێکی هەیە کە پەیوەندیان بە شوێن و پێگەی حەلەبەوە هەیە ئەوانیش حەلەب دووەمین گەورەترین شاری سوریایە لە ڕووی ژمارەی دانیشتوانەوە لە ڕووی جوگرافیاشەوە حەلەب شاری ڕەقە بە حەما و ئەدلیبەوە دەبەستێتەوە و شارەکە تەنها 50 کیلۆمەتر لە سنی تورکیاوە دوورە لە ڕووی ستراتیجییەوە گرنگترین فڕۆکەخانە لە پارێزگای حەلەبە ئەوانیش بریتین لە فڕۆکەخانەی دەوڵەتی حەلەب و هەردوو فڕۆکەخانەی کۆیرس و مەنغی سەربازی و بوونی چەند دەروازەیەک لە سەر سنووری حەلەب و تورکیا وەک دەروازەکانی مورشید بنار و ڕاعی بابهوا و بابوسەلام هەر بۆی لە ڕووی سەربازیشەوە حەلەب هەم بۆ ئۆپۆزیسیۆن و هەم بۆ حکومەتی سوریاش گرنگە بە وتەی چاودێران کۆنترۆڵکردنەوەی حەلەب دەبێت هۆی بەرزکردنەوەی وری سوپای سوریا ئەویش لە دوای ئەوەی کە لە ساڵی ڕابردوودا ڕوبەڕووی چەندین شکست بووەوە هەروەها دەبێتە گەورەترین سەرکەوتنیش لە دوای هێرشە ئاسمانەکانی رووسیا لە ناوخاکی سوریادا بۆ ناوخۆی رووسیاش کۆنترۆڵکردنەوەی حەلەب زۆر گرنگە بۆ ئەوەی بەڕای گشتی وڵاتەکەی بڵێت ئەو کارە بەرهەمی هاوکارە سەربازیەکانێتی لە سوریا و لەگەڵ ئەوشدا دەبێتە نامەیەک بۆ کۆمەڵگای نێودەوڵەتی بۆ ئەوەی هێرشە ئاسمانەکانی وڵاتەکەی کاریگەریان هەبووە جگە لە حکومەتی سوریا و رووسیا لە هەمان کاتدا حەلەب بۆ ئۆپۆزیسیۆنیش ناوچەیەکی گرنگە لەبەری حەلەب وەک پایتەختی ئۆپۆزیسیۆن ناسێنراوە و نزیکە لە سنووری تورکیاوە چونکە هاوکاریەکانیان لەو ڕێگایەوە بەدەست دەکات دوای پشتڕەویەکانی سوپای سوریا و پاشەکشەکردنی چەکدارانی ئۆپۆزیسیۆن سعودیاتە سەر خەت و باسی دەستێوەردانی سەربازی کرد لە سوریا هاوکات ئیمارات و بەحرین ئامادەی خۆیان بۆ ناردنی سەربازی بۆ سوریا ڕاگەیاند و لە بەرامبەریشدا ئەمریکا پێشوازی لە پێشنیاری سعودیا کرد و ڕایگەیاند لە کۆبنەوە 11 ئەم مانگەی وڵاتانی هاوپەیمانی نێودەوڵەتی لە جی داعش لە بروکسل پێشنیازەکە تاوتوێ دەکەن محەممەد نەجیب NRT